بە تێکۆشانی ژن سەردەکەون. بە هێزی خۆم مافی خۆم بەدەست ئەهێنم. وەرزی بەهار ساڵ زیندوو دەکاتەوە، هەشتی مارس تێکۆشان بەرز دەکاتەوە. گول البەهارێدا ژن الجڤاکێ دە بەدەون. ژیان ڕەنجی منە سەرەڕای زەحمەتێکانم من ژنم لە مەیدانم. هەوڵدانمان بۆ ئازادی هەوڵدانە بۆ فەراهەمکردنی ژیانێکی شایستە. بە پێشەنگتیا ژنان و ئازادیا جڤاکێ پێک وەرە. بە تێکۆشانم دەگەمە ئامانجەکانم. بەیەکەوە تێدەکۆشین، کات کاتی ئازادییە. ڕەنجی منە، تێکۆشانی منە، مافی خۆم لەدەست نادەم.